خوشکی بەڕێزم کاتێک کە تۆ لای کەسوکارت ئەچی باسی پیاوەکەت دەکەی عەیب و عاری پیاوەکەت بۆ کەسوکارت باس ئەکەی کێ سوک ئەکەی کێ ناشرین دەکەی خۆ دوژمنی خۆت ناشرین ناکەی پیاوەکەی خۆت ناشرینەکەی برای بەڕێزم تۆش بە هەمان شێوە ئەبێ بزانی سەتری یەکتری بکەن عەیب و عاری یەکتری بشارنەوە نەک لە مەجلیسدا بچن عەیب و عاری یەکتری باسکەن و حیا یەکتری بەرن ژن و پیاوەی لەناو خەڵکی یەکتری تەریقەکەنەوە قسەی ناشرین بە یەکتریەکەن عەیب و عاری یەکتری باسەکەن. خوای گەورە و میهرەبان لە قورئانی پیرۆزا دەفەرمێت هن لباس لكم وأنتم لباس لهن خێزانەکانتان پۆشاکن بۆ ئێوە ئێوەش پۆشاکن بۆ خێزانەکانتان بێگومان سروشت و تەبیعەتی پۆشاک وایە سەتری مرۆڤ دەکات عەیب و عارەکانی دەشارێتەوە کەم و کوڕێکانی دەشارێتەوە لەوانەیە چەندەها کەس هەیە لاشەی چەندەها کەم و کوڕی تایە بەڵام بەهۆی جلوبەرگەوە ئەو کەم و کوڕیانە هەمووی دەشاررێتەوە ئەمە یەکێکە لە تەبیعەتەکان و سروشتەکانی جلوبەرگ خوای گەورەش دەفەرمێ ئێوە جلوبەرگن بۆ یەکتری ژن و مێردەکان بێگومان تۆ حەز ناکەی هەندێ شتت هەیە خەڵک بیبینێ پێت خۆش نییە لاشەت ببینرێ ئەگەر عەیبیشی تیا نەبێ ئینسانی شەرمن هە پێی خۆش نییە ئەگەر عەیبی تیا بێ دوو جار پێت خۆش نییە بۆیە ئینسانی موسڵمانیش ئەبێ ئەو خاڵە ئاگادار بێت ژن و مێرد ئەبێ واجبە لەسەریان کە هەر کەسێک لەوان سەتری عەیب و عارەکانی ئەو کەسە بکا کە لەگەڵ لەگەڵیدا دەژی کە شەریکی ژیانێتی هەندێک کەس هەیە هەندێک ژن و مێرد هەیە ئەوەی لایەن نەبێ سەترە خێزانەکەی غەڵەتێ بکا چێ لای دایک و کەسوکاری باسێکە پیاوەکەی غەڵەتێ بکا چێ لای کەسوکاری باسی دەکا خوشکی بەڕێزم کاتێک کە تۆ لای کەسوکارت ئەچی باسی پیاوەکەت دەکەی عەیب و عاری پیاوەکەت بۆ کەسوکارت باس ئەکەی کێ سوک ئەکەی کێ ناشرین دەکەی خۆ دوژمنی خۆت ناشرین ناکەی پیاوەکەی خۆت ناشرینەکەی برای بەڕێزم تۆش بە هەمان شێوە ئەبێ بزانی سەتری یەکتری بکەن عەیب و عاری یەکتری بشارنەوە نەک لە مەجلیسدا بچن عەیب و عاری یەکتری باسکەن و حیا یەکتری بەرن ژن و پیاوەی لەناو خەڵکی یەکتری تەریقەکەنەوە قسەی ناشرین بە یەکتریەکەن عەیب و عاری یەکتری باسەکەن ئەمانە نەبوونەتە پۆشاک بۆ یەکتری خوا دەفەرمێ ئێوە پۆشاکن بۆ یەکتری ئەبێ عەیب و عار یەکتری بشارنەوە برای بەڕێزم خۆ تۆ بێ هەڵە نیت خوشکی بەڕێزم تۆش بێ هەڵە نیت خەڵکی وا هەبوو خێزانەکەی لەگەڵیدا خراپەکار بووە نەش گونجاون بەیەکەوە نەچووە لای کەسوکاری حەیای بەرێ بیکوژن کەسوکاری تووشی کێشەیە بکا وتویەتی تەبیعەتمان بەیەکەوە ناگونجێ هەندێک کێشە و مشکیلەمان هەیە بەیەکەوە ناگونجێین سەتری یەکتریان کردووە و لە یەک جیابوونەتەوە بەڵام هەیە خێزانی ئەگەر شتێکی بچووکی کردبێ یا پیاوەکەی ئەبێ حەیای بەرێت ئەمجا لێی جیابێتەوە ئینسانی موسڵمان دەبێ بەڕێز بێت خێزانتە لەگەڵدا ناگونجێ شتێکی کردووە بە دڵی تۆ نییە پەنا بەخوا ئەگەر گەورەیە یا بچووکە لێی جیابەرەوە ئیتیفاقی بکە لەگەڵیا بەڵام حەیای مەبە چونکە بەوە بە سەربەرز نابی چونکە دەڵێن خێزانەکەی فڵان کەس وای کرد وا نەزانی تۆ سەربەرزە بیت دەڵێن پیاوەکەی فڵان کەس وای کرد سەتری کە لەبەر خاتری خوا سەتر بۆ شتێکە کە عەیب و عارت هەبێ ئێ کە من عەیبم دەبێت سەتری تۆم بۆ چییە کەواتە ئاگاداری خۆمان بین پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم هەر کەسێک سەتری مسلمانێک بکا خوا سەتری عەیب و عارەکانی لە دنیا و قیامەت دەکات پێت خۆشە خوا عەیبەکانت لە قیامەت بشارێتەوە عەیبی خەڵکی داپۆشە ئەوە بێغیرەتی لەگەڵ کەسێکا بمێنیتەوە کە زۆر خراپەکارە چاکیش نابێ بەڵام ئەوە بێغیرەتی نییە کە تۆ تەڵاقی بدەیت و لەگەڵیان نەگونجێ یا لێی جیابیتەوە بەڵام حەیایشی نەبەیت سەترکردن سیفەتی ئینسانی موسڵمانە کە بێت سەتری خەڵکی بکات بەڵام بەداخەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان وای لێ هاتووە کەسێک غەڵەتێ بکە حەیای دەبن تۆ حەیای مەبە تۆ لەو کەسانە بە سەتری موسڵمان بکە تۆ یارمەتی ئەو کەسانە مەدە خەریکی خراپەکارین ئەمە تەبیعەت و سروشتی پۆشاکە دەبێتە هۆکارێک بۆ شاردنەوەی عەیب و عاری یەکتری ژن و مێردیش دەبێ عەیب و عاری یەکتری بشارنەوە ئەگەر نەیش گونجان و نەگەشتە نەتیجە لە یەک جیابنەوە بەڵام سەتری یەکتری بکەن خوای گەورە و میهرەبان لە قورئانی پیرۆزدا دەفەرموێ ئێوە. ئافرەتان جل و بەرگن بۆ پیاوەکانتان، پیاوەکانیشتان بە هەمان شێوە جل و بەرگی ئێوەن، پۆشاکی ئێوەن.